ألين يكيق لدولة منكان بيعود الصلاة دار دولة منكان خادمك يهبوا أم دولة منا لقصرك زور عجيب وغريبة جياوة مالك عجيب باخو باخاتك عجيب بلام هستی با خوشی خواردن و آسودهی خو چیجی لما و سروتی خوی ورنه اگرم کابره دولا منه شو تابه یعنی ام دیویه کرد و او دیویه کرد اسراحتی نه کرد ام پیاوه خادم اکی هبو خادم اکی فقیر خزمکارێکی هەبوو لە پاڵ قەسرەکەی ئەمە لە دەرەوە ژوورێکی بچکۆلەی هەبوو خۆی و ژنەکەی و مناڵەکانی لەم ژوورە ئاژیان ئەم خزمەتکارە حەتا نیوەی شەو پێکەنین و گۆرانی ئەم ئائیلە فەقیرەیە لا درگای پنجرکه و اروی بو کشتو کابره دو بمن گوی لیه گردن چپلایان لیه دا گورانیان و تپیه کنین کابره دو بمنش لیه و اری اوانه بچی و گورانی الین و چپل لیه دن و پیه کنن خو قوتی روزانه انی اوی منی اندمه بشیه نکا مالکی گوره کریه کی کم روژه روشت بولایان پیوت بحارسا کیوت وتی امرو پنجا جنیهت ادمه جنیه سکی مصریه اوکو پنجا دیناری خومان بابلین وتی امرو پنجا دینارت ادمه برو هیلکی پی بکرو بیانه لو سرجاده بیفروشه بۆی لەگەڵ کرێکا کە من ئەدەمێ پارەیەکی زیاو دەستکەوێ و ئیستیفادەی پێ بکەی ئینجا ئەوەی ئەگەر قازانجی کرد لە قازانجەکە هەندێکیشی بە بە من و هەندێکیشی بۆ خۆت وەڵا پەنجا جونەی دایە و کابرا ڕۆی هێرکەی کڕی وێنای دای ناو هێرکەی فرۆشت و بەڵام یەکەم شەو گوێی لێ بوو گۆرانی ئەڵێن بەڵام وەکو شەوەکانی تر دەنگیانێ بەڵام وەکو شەوەکانی تر نییە بەڵام هەتا کەی هەتا دوای ئیشا شەوانی تر تانی وەی شەو لە خۆشیانە مناڵ هەر دەنگیانە هاو لە شەوی دووەما دەنگیان کب بوو ئەم عائیلەیەم لە دوای نوێژی ئیشا وەکو چرابی کوژێنیتەوە کوژانەوە لە شەوی سێما سەیرەکا بوو بە شەڕیان لە ناوخۆیانە بوو بە شەڕیان قیڕە هەڵسا باوکە ڕۆ هەڵسا ئینجا کابرا کابرای حەرەس چوو بۆ لای کابرای دەوڵەمەن ئەو پارەی کەوا پەیای کرد بوو لەگەڵە وێلکانەی کەما بوو هەمووی برد و دایە بە کابرا وتی کاکەوە هێلکەی خۆ بۆ خۆ پارەی خۆ بۆ خۆ وازمان لێ بێرە بابگەڕێنە بۆ حاڵی پێشوومان لە پێکەنین و لە گۆرانی و لە قسەی خۆشوتن ئەو ماڵەی تۆ داو بە من بەختەوەریەکەی لێ سەندینەوە تێکی دای ئەمە تەجروبەیە خەڵکینە ئەمە واقعە خەڵکینە ئەمە درۆ نییە قسە نیە دروستکرابێ هەر لەوانەیە لە گەڕەکی ئێوە لە خزمانی منا تۆ ئەم شتە ببێ دەکی پێ بکەی هەندێک وازن لە منسەب و لە پلە و پۆستایە بەختەوەری هەوڵی بۆ ئەدەن پێی بگەن بەڵام ئەمەش بۆچوونێکی غەڵەتە ئەوانەی کەوا منسەبیان هەیە ئەوانەی کەوا پلە و پۆستیان هەیە و دوورن لە خوا ئەوانە وال نەبەوبەختی و ناڕەحەتیەکە ڕۆژ تا ئێوارە خۆشیان نازان بێتاقەتیەکەیان لە چییە هیشامی کوڕی عەبدولمەلیک خەلیفەیە هیشام
ئەڵێ ڕۆژەکانی بەختەوەری خۆمم ژمار تەنیا سیانزە ڕۆژ لە ژیانمە بەختەوەر بووم. خەلیفە، کوڕی خەلیفە، کوڕی خەلیفە، ئەڵێ بە سیانزە ڕۆژ لە حەیاتمە بەختەوەریم بینیوە. ئەبوو عەبدولمەلیکی کوڕی مەلوان کە باوکی ئەم هیشامەیە هیشام، ئەڵێ یا لەیتەنی لەم ئەتەوە لە خیلافە، خۆزگە ڕۆژێ نەبوومایە بە خەلیفە. سعیدی کوڕی موسەیب وتی ئەلحەمدوللا کە وای کردووە لەوان بێنە بۆ لای ئێمە، وای نەکردووە لە ئێمە، ئێمە ڕاکەین بۆ لای ئەوان. بەو خوایە موسڵمانان، ئەوەی مەسئول و گەورەیە کاربەدەستە، عیبی لێنەیە یە لەم بکە بەرەی مزگەوتە، جاڕە ئەڵێ خەڵکینە باوەڕ بە پێکەنینمان مەکەن، باوەڕ بە جلوبەرگمان مەکەن، باوەڕ بە سەیارەمان مەکەن، باوەڕ بە باخ باخ و فێلامان نەکەن. وەڵڵا ئێمە لە جەهەنمین لە دنیا. زۆر کەس وازانە ماڵ، سامان، دینار، دۆلار، بینای بەرز، سەیارە ئەمە سەعادەتە، بەڵام ئەمە وانییە لە حەقیقەتا. قورئانی پیرۆزە فەرمێ فەلا تعجبکە ئەی پێغەمەری خوا سەلی الله علیه وسلم، کاتێ سەیری وەلید و ئومەیە و کێوکێەکەی کوڕی زۆریان هەیە و ماڵی زۆریان هەیە و حوشتری زۆریان هەیە، فەلا تعجبکە، سەرت سوڕ نەمێنێ لە زۆری ماڵ و مناڵیان. إنما يريد الله ليعذبهم بها في الحياة الدنيا. كره وخواي هل الدنيا بو معلوم على تعذيب بها. وتزق أنفسهم وهم كافرون. جانيا بكافري دربشي. كوات الزور مال أبي بعذاب وخاونكي. زور منال أبي بعذاب وخاونكي. نجني شاني بختوري وأسودي به.